هاي زار ما شاء الله جوانا وشاجواني منطقة لبر سرسنجي دمرم وكبخت وحديقة ديت بردرقاي او شي فيري سرانديقة وكود زار النماوة بكيف السليقة بيني اشقو دلدارا صوز وفاصيقة وما بعشت سوي وك شيخي طريقة مصر هدم خوش دوية خوش شيري منطقة خوش شيري منطقة اي خوزقا او خرين قبام لقردن الطالاوة خوزقا بازنيد الصدبام كسن زرد وزراوة دلين بوين دجواري دلي سد ويداوة ايفون عوتي كريوة فيز بوشي داناوة شوار هزافين دية كتشو كورتي كلاوة امنيش ادم بناردوة يستا قبول نكراوة كاكا سرد ليريا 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 امري وم لبرساوة كاكم آزاد بوا حتى قلبا ديماوة او قاعدي روناوة كاكا سرو ليريا سرور يكبياوة كاكا كارو سوكيتوم بناو بانقلوناوة كاك هنري ددوينم شاد بي اوي خوشناوة نمري اوي اقري بردان زرقم يار بساوة مستانا شوف شيري دزلالين عبرو يا باي وستانا لبر سرسنجي دمرم ضلي باغو بستانا وعلى كعبو من النبي تروم لو كردستانا دل دارم خوش وستم بزلتهم نقستانا وكفراد الشيريني عشقية من داستانا فبيدو ساوي بازد دنيا بيقو رستانا شرطة دي مخواز بينك بس يا وراوستانا بهاري دي مداوت باب الرواوز دستانا سرد عشيب سيوي بوي دلم بلدوستانا سروي عشيب سيوي بوي شيري كردستانا قركارو ليربي من لسيم نقستانا لبر دلدار دراشي دايلم وهالبستانا لبر بارزا سوسي دايلم وهالبستانا اي دواي دردي من زيري في سمترانا ميري دواي يبكي بوماسي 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 ميدري قرني يلديري كاكا الصباح ليريا لو بندي خو مخريري شو كي كاكا روشقارب سر بسر ايرا ديري كاكا بارزان سوسي بارم بزين ميري كاكا دارو تسيوي خدا لمين سيري فرهنجي دوينم هشك الزين يري بو شورش كويا بين سزر مردي ديري دبي جواني بوبلم لو بندي خو مخريني عشي للمشكي دجيني شالان لسيتكاني شير تسوي تبربيري شالا سوي تبرنعني يكسي عستل خوي سايتي كلت ساداني اگر باب داغايا دي ملاي بصفاني افصالي خزمان لكم مشواني وبقاواني سيب كم قول مناداتي او شوكة بس مجواني حتى بري بيانيان تمجب سري كولماني بوكارو سيويا بي الله لم بزواني سروي عشيب سيوي مردي ولا مردكاني شو السرهد آزاد بوا سوين دخون بقراني مالي عشيب سيويا وخوي دوستكاني عربايا الاربي لطيف عيدرم بمرزاني بودل دار دراشي وبصلامتي بارزاني عرب خوشي بارزاني اي خوادني موكسنيا بيجا وكوبي باري باه موكس هنكري وشيكاري بيكاري ريكو عقلو زيركي جورجوانو خندواري دراشي ليريا ممنون من الدلداري شو كي كمان خوشناو ببارد دكاياري كاك فراد ندويرم كاك سامان من دياري صمي رام كواري بيدك بافتخاري كاك عيدر تسيوي بميري مان دقاري المطي مام عليكوا كاك اروان من دياري كاك امز غيريا بوي ظلم لنواري كاك ارامي دويرم بيمنا لي ترعي كاري كاك لفيت في دويرم كاك لطيف في دويرم بيدك بافتخاري لقل ماما الصاديلم دايدك تمك بزباري المط منطق ليريا يكم فريم برداري بين الله لخوي جوانا ميكسو صدا گزاري هيا زار ما شاء الله زواني زوان ونرمو عليمي لبر سر كل مال دمرم عود ددر وشيتن وقسيمي دلدارم خوش ويستم بودردي من عشيمي زواني وقتهم نديتيا لنا وزار فليمي هاوردكم خدايا دو الرحمن الرحيمي عشا دلداري ناكب نفاش ساوي فهيمي بابا منير مداوي لقل ملاك كريمي بيتو اقسم بومنمي نسمش جرخا كليمي سرهد عشيب سيوي او بنداني تقديمي عرفايا دربي محمد وهذا يلم بالتنظيمي سن كري هنريا نظام سن مهيمي عرفايا دربي بورا او بنداني تقديمي
سەرۆی عەچیم چیوەی پشتیوانی دایمی فەرماندا ئەحمەد کۆی دەزانم چەند مهمی ئەو شۆکە لە چیوەیمە لە ماڵی مەم عەچیمی لەگەڵ کاک دەروێش دەیڵێم دەیڵێ وەک سەیدرایمی دەیڵێ وەک سەیدرایمی ئەی تەسک و چۆڵ و نەزیمە سەرمایەی زیندەجیمە بۆنی زولفانی خۆشە وەک سەبووری نەسیمە لەو دنیای بۆم نەبی لە قیامەتێ بۆ چیمە هەزار بەندی بۆ دەڵێم چووکەی کاک سەرەدیمە کاکە سەرۆلیریە چووکەی کاک سەروەریمە کاک کارۆ چووکەی توپ ئەبە و مایکت بێسیمە سیوی ئاوەدان بێ سەبارەت بۆ عەچیمە بۆ کاک عەچیم چیوەی لە برادەران قەدیمە لە برادەران قەدیمە سەر تۆپا لە هەولێرێ دەوای لەر دەکەم خازات خۆشم دەوێ بەدڵ و ژیا ساتێ تۆم ناچی لەیاد هێندە شەیدا یەکدینە بووینە شیرین و فەرات هەڵکی لە کەیف و سەفان ئەم نیش دڵتەنگ و ناشاد خوددایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد هەتا بچە بۆم نەبی لە ژیان ناکەم باێ مرات لەسەر سینجی دەخەوم هەر وەک دۆشەک و لەبات پایەدار بێ کاک عەیدەر قەت قەتم ناچێ لەیاد کاک عەچیم خۆشی دەوێ دوور بێ لە فتنە و فەساد پایەدار بێ ڕۆستەم پایەدار بێ ڕۆستەم خوایە بگات باێ مرات بۆ دڵدار دەراشی هەروای ببینم دڵشاد یادی ئەو مقەدەمەی بارەکەڵە کاکسی هات بارەکەڵە کاکسی هات ئەی وەکو سۆفی دەروێشان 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 دەکەم زەکر و تەهینە مەعموری ڕۆژێ شاری حەزرەتی ئیزرائیلە یاخوا لەو گەرنە تاڵێب نەزیاد قەفڵ و کلیلە دەستی بۆ بازن باشن پەنجەی بۆ ئەنگوستیلە کاکە عەچیم لێرەیە لەلای هەڵەمەت تەنزیلە کاکە عەچیم لێرەیە بەرزە دەڵێی قەندیلە هیچی بۆ نەناردووینە ئەو شەو گەلێک ڕزیلە ئەو شەو گەلێک ڕزیلە لەنجان لێ بڵێ لەنجان لێ ئەبرانە مەعەوەل دەنگم لەنجان لێ بڵێ لەنجان لێ ئەبرانە مەعەوەل دەنگم زارەشی ئەو کسەن لەعێ مەمشی بگرم بە چەنگم سێ بەهارە لێم زیزا نازداری شۆخ و شەنگم نازداری شۆخ و شەنگم ئەی کەدۆ قامەتی بەرزت دەڵێی چێوی ئەلەوەندا باسی جوانی ناکرێ بەنووسینی ئەو بەندە بەندینی بۆ دەنووسم لە ڕۆژانی ئایندا بەندینی بۆ دەنووسم لە ڕۆژانی ئایندا کاکارۆ چووکەی تۆم هەر بژی لە دنیادا کاک شۆڕش دەدوێنم لادیلی وا ئەحمەددا سەرداری دەدوێنم هەر بژی لە دنیادا سناپەری دەدوێنم لە تەسویریە کەمەردا دەبێ جواری بۆ بڵێم ئەو بەندم بەدڵی دادا کاک ڕۆستەم چیوەی هەر بژی لە دنیادا کاکێ منی دەدوێنم کاک هونەریە کەمەردا هونەر خۆش ناو لێرەیە کاک بەرزەن لە سۆریدا کاک سەرەدی دەدوێنم دەبێ بۆ نەماین پڕ بە دۆڵی ئەو خواردا پڕ بە دۆڵی ئەو خواردا سەردەشت و سەق زوبانە بە چاوێکت هەرزانە هەڵاتن ئەوتەوانە کەمبەرەی تەڵای بەستیا لەگە کراسی شێخانە یاخوا ئەمرم لەمێنێ بۆ زولفەی نەپەشانە لە تەواوی بەدەنی فەقەت چاویم پێزوانە شەیدای زین و کاکەمەم من کوشتەی تیر و تەعە لە شەیدایدا مەزنون وەک منی نەبووە دێوانە فەرهاد بەقوڵیجی کوژرا من مەزەوری زەمانە سەرۆی عەچیم چیوەی لە قەڵمشان بەشانە لەگەڵ کار و چیوەی لە یەک نەبن ناو دوانە سووسەی پایەدار بن سەروەرم کاک بارزانە نیهادی محسین خۆشناو ئەشهەد و قارەمانە ماڵی عەچیم چیوەیە کۆوە بوون نەو دۆستانە سەهوو نەبم مام عەچیم بە تەمای ژنهێنانە بە تەمای ژنهێنانە ئەی چنێ یاری بکەم لێوی ئاڵی تۆ نەبێ دەری دێنم ئەو دڵم بۆ دڵت تا مەزرۆ نەبێ عاشقنیم لە ڕێگاتە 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 ئەناسم بۆ سۆ نەبێ دەروێ سەر لێ شێواوە دەمرێ وەفات بۆی نەبێ زیزبوون و تۆران نەیە بەس با بەبێ هۆ نەبێ مەسەلەی قەدیمیانە هەموو تەنجێ و لە من بێ منداڵ تا بابی نەبرێ لە دنیاتی و نابێ دەڵێن شیری بێ هەوێن بۆ مەس و پەنیر نابێ هەتا مەرماری نەخوا خوا ئەزیا پەیدا دەبێ
کاکە عەجیم سیوەی دەک سیوێ ئاوەدان بێ ئێرە سیوی خوێڕەیە ئێوە سیوەی خوارەیە وجودیان سەرکەوتووە بێ هەرچی میوانی سەرەدا بەدڵ دڵێم بەخێر بێ چووکەی کاکە سەروەرم کاکە کارۆ گوێی لێ بێ بەندی هونەر خۆشناوە کاکێ من بێ بەژنە بێ دڵداری دەراشی دەک ئەراش ئاوەدان بێ هێ من ژیان چووکەی تۆم لە شینان کەبینە بێ حەیدەر و کە شۆڕش دەکۆیە ئاوەدان بێ بەندی شۆڕش خۆیە سەجار دەڵێم بەخێر بێ یادی لیوا ئەحمەدی ئەو سەڵاوە لەوی بێ ئەو سەڵاوە لەوی بێ لە زەمانەی ئێستا زۆرم شێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی دایمە خوددا ئەمەم وەک سۆفی سەر بەرماڵی دەرنەمازە کە سەرۆ دەورم بەبێ هەواڵی شێمەژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای من لاوی دوێنم بوویمە پیری سە ساڵی لە من لاڵی یارم بوو تاوری هەشتە ساڵی بەڵام زۆر بێوەفا بوو شوی کرد بە کوڕی خاڵی سەرۆی عەجیم سیوەی پایەدار بێنە ناڵی یادی لیوا ئەحمەدی عومری بسێتە سە ساڵی لەو خوددایم داوایە وا دەست بگرێ بە باڵی لەگەڵ کاک دەروێش دەیڵێت سڵاو لە دەنجی زوڵاڵی لە ماڵی مەم عەجیمن وا ئەوەدان کاماڵی هێ من مەرگە سەری بەو بەندەی دەستمە پاڵی شاد بێ دڵدار دەراشی نەوەی ڕۆستەمی زاڵی نەوەی ڕۆستەمی زاڵی ئەی دەوای دەردی من کاڵێ کەزیت وێنەی ڕژماڵێ سەرچۆپی ئەم جوانان هەزار لە ماڵم کاڵێ کاکە عەجیم چیوەی بانەڵێ بۆ منی ناڵێ قەرارە بیکا بەدوو بەو شێخەی لە گەرژاڵێ بەڵام ئەمن دەزانم دەری دەکەن لە ماڵێ دەری دەکەن لە ماڵێ ئەی بەین و بەینەڵا جوانە جوانە چاوی سۆزانی زایل دەورەی لێ بگرن ئەفچەل دێتە سەرکانی هەڵی دەگرم و دەڕۆم دەردەچین لە سلەیمانی بۆ کەک عەجیم چیوەیە مەردی و لە مەردەکانی دەروێژە و های پێمەڵێ ناترسێ لە خێزانی ناترسێ لە خێزانی ئەی دەوای دەردەم ئامینە وەری ژێڕم لەو دینە قیمەتی چاوی بازت پیران شار کەڵەچینە سەرهەدی دەدوێرم دەڵێی شێوی سەفینە دەخزمەت سەرهەدام ژنێکی دی بۆ بێنە هەزار بەندی بۆ دەڵێم گورجی قەڵاڕوخێنە کاکە عەجیم خۆشەویستە ئەتۆش دەڵێی مەشکێنە ئەتۆش دەڵێی مەشکێنە ئای لەنگێ لە شیلانەکەی بۆ بەرهەیوانەی دێنم داوای گوارە زێر دەکا ئەخر بۆی لە شوێوێنم دەستم لاڕۆ بۆی بکەڕم چۆن منداڵم بژێنم نەبوویمە بەسەتە و دەست لەژێی خەڵکی دەربێنم بۆ کاک عەجیم چیوەیە خۆمی لەبەرم بۆشی بۆ دابەزێنم ئەیکی تەبەڵیندی ڕشتاڵە دەوای دەردم دوڵاڵە سوارە پیادەوە خڕبن ڕاوی مەمزی چەوکاڵە هەرچونچی دەڵم جاری ئەتۆژنی و چاوەتاڵە ماڵێ بابم سەیزادە لە خۆی بۆ سووا و شاڵە کاک عەجیمی دەدوێنم ئاوەدان بێ ئەو ماڵە قەرارە بیکا بەدوو ئەوە خەون و خەیاڵە کاک سەرهۆ لێ ناگەڕێ بەخوا خەون و خەیاڵە ئای وەکەڵەگەتەی خاڵ لە ڕوو سنگ باجی دەرەنزەد و ئەو کاتنەوە بە مەرگمە گەریارم دەدرێ بەشو نێوان مەرگ و ژیانمە یەک ئارەزوو یەک پشو بۆ کاک عەجیم چیوەیە بۆی دەخوێنم ڕوو بەڕوو لەگەڵاو کاک عەیدەرەی خێرا بیکەن بەدوو خێرا بیکەن بەدوو ئەی مەڵیان زیرانی مەیە زۆر بەلار و لەنزەیە ئەی لە خاڵی چەندەگەی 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 قەزڵ قەزی قەنعەیە سەرچۆپی ئەم جوانان دەردت لە من لەنزەیە یارێکی جوانم گرتووە ماڵیان لەبەر زادەیە هونەر خۆشنە و لێرەیە لای دەروێش نەقەدەیە بەیادی محەممەدی ناسراو بە بۆرەیە ناسراو بە بۆرەیە ئای لەسەری سو خۆڕایی بێهۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ داڕواتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ ڕسمێشی سەلفی دەگرێ و دەستەبدای دەبەزێنێ پایەدار بێ کاک هونەر بەن لە خوا لە باوی نەستێنێ خوا لە باوی نەستێنێ ئەی سم بڕوان نەماوە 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 لە دنیا مە زەعیفان سەبری ئەی بمنیە نەبوو مەوێسبی کەنعان جوابی کورد و مختەسەر دە پێم بڵێ فەرموو ئەلعان جارێکی بڵێ باشە بەنام بە شێخی سەنعان بەردەرگای وەم پێ خۆشە ڕۆژی پێش شەمە و جومعان هەڵەت دەگرم دەوێرم بۆ نێو ئیسا و مەسیحان حەبسی ئەبادیم دەتێ لەسەر تۆ کۆفی عەنان کاکە عەجیم لێرەیە بە هێندە سوێند و قورعان ژنێکی دی بۆ دێنین ئاوەدان
بێ ماڵەکان دەک ئاوەدان بێ سیوا سەڵاو بێ لە دۆستەکان نەخۆشیەکێ بەتێنم بۆم بانجی مامۆستایکەن بێ بەخوێنە یاسینم بەدەستوراتی شەرەی سێوەسیەت و تەڵقینم بۆم بانجی یاری خۆمکەن با تێرتێری ببینم لەیدە بەگشتی لێدا لە باقام کرد ببینم بۆ کاک عەشیم سیوەیە زۆری لێڕا دەبینم کاک عەیدەر دۆستی تۆیە مەرجی کوڕەکان نەبینم پێم وا دوو ژنی هەیە خوایە مەرجی نەبینم قرارەبی کابەسێ سوێن بە ئیمان و دینم سوێن بە ئیمان و دینم ئەیا تۆتە بەر پەنجەرە دڵڕەفێنە دڵبەرە نێو چاوانی لالە دوو چاوی وەک ئەختەرە ئەبەرۆی دڵی کەمانە دایم تریە لەسەرە لە عەلی لێوی شەربەتە دەمی قەند و شەکەرە بیکەنینی نەغمەیە جوانی بولبول ئەنجەرە سنجی باغ و گوڵستان دڵی کاری کەوسەرە ئەو قسەی مەکربازە لە نێو جوانە سەروەرە ڕۆژگاری چیوەی دڵی لێم بێخەبەرە کاک عەشیم دەدوێنم ئەوە تارێ لەو بەرە هەزار بەندی بۆ دڵێم چۆن ناکە ئەو سەنگەرە چۆن ناکە ئەو سەنگەرە ئای بەیانی لە خەوەستان شەو لە کاتی گەزانگا ئەقسەمنی لە ڕێکانی دەتگۆ پۆڕە دەلەنگا ناوێرێ پەیدا بگرێ کەوشەکەی یەکزار تەنگا ماچی ئەو کافر بابەی دەڵی چای بەڕەنگا شیرن و زولای خاو لەیلا کامیان وەک تۆ قەشەنگا لەسەر ئەو چاوە زوانەی هەر قەولێک دەعەنە و زەنگا بۆ کاک عەشیم سیوەیە دایمە بۆ ئەمە لەگەڵا و کاک عەیدەرەی لە ماڵێ چەند سەلەنگا ئەمە سەرۆم خۆش دەوێ بۆ ئەمات و بێدەنگا لێرەش پایانەی دێرین بەدینم شەو درەنگا بەدینم شەو درەنگا ئەی دەدەم تا عولوقاتی نامەعلومە سەعاتی هاڕوعم دەرچوویانەکتی ئەگەر بدەی نەزاتی زۆر دەرەنگەر پێزانیم گەروم هیوە و ئاواتی مەمنونی ئەنگاوی تۆم بووی بە تەبیبم ماتی ژیانیم و تۆ پیرۆز بێ سەرچاوم بە خێراتی سەر نەرمەندت قوربان بێ بەرم لەگەڵ ئاواتی کاک عەیدەر چووکەی تۆم سەرچاوم بە خێراتی کوڕی مەم عەلیە هەرچووکەم بۆ هەڵەمەتی کاروانی دەدوێنم کاکە مەسفەر بوویەتی ئارامی چیوەی دەزانم بریمەتی لەتیفی دەدوێنم کوڕی ڕۆژ و غیرەتی بۆ شۆڕش کۆیە چاوەڕێم بۆ خەڵاتی لەبێ جوانی بۆ بڵێم ئەو شۆکە بە تایبەتی لە سەرسی لە من زیزی بۆچی زیزی نام دوێنی هەر بۆیەم زۆر خۆش دەوێ شلی دەبەستێ پشتێنی بەینم بەینەڵە جوانە ڕوومەت بەک بەفر و خوێنی بۆ کاک عەشیم سیوەیە ئەو یادگاریان دەمێنی بۆ مەبەست و هەڵەبەستی خوا لە بابیان نەستێنی خوایە خاڵە عەشیم هەر ئەوەندە بمێنی تاژنی وەڵایی لە بۆ ئەو دوانەش دێنی لە بۆ ئەو دوانەش دێنی مەگڕی ڕۆڵی یاپانم ژێل و کۆمەڵ وێرانم فەقیرم بەسە زمانم باڵندەی بیلانم وەک ئەمە شەیدا دەڵێ ئەی هێرۆ هێرۆ خانم سبکەم شوێنت نازانم ئەگەر شوێنم زانی بایدەم گوت دەردت لە ژیانم کاکام مەلا خۆشنەو بۆی دەڵێم بە چاوانم کاکەمان خۆشنەو کوانێ قەزای لە ڕێی ڕەوانم ناوەکانیان جۆ منووسن بۆستی بە دڵ و دیگیانم کاک فەرا لە کوێیە یەک مەمنونی سامانم دە خزمەت عەیدەردەم قەزای لە ڕێی ڕەوانم کاک عەشیم سیوەی لە سیوەیان میوانم کاک سەرات دەدوێنم دۆستی ژیر و لێزانم گەر لە ئێرانیش یابم هەر نەخۆری ئەوانم یادی فەرهەد گدۆ سەڵاو لە برایەکانم